لە سنسناتی کاتی خۆشیە لەو دەمەی لە ئەنگرانی دۆنالد ترامپی سەرۆکی هەڵبژێردراو پێشوازەکی گەرمیان لە 45مین سەرۆکی داهاتوو کرد بۆ گەشتی سەرکەوتنەکەی. بەواتایشی ڕاستەقینە مێژوو بانگوازی خۆی کردووە و خەڵکی ئەم ویلایەتە مەزنە وەڵامیان دایەوە و ئێوەش زۆر خۆشحاڵ دەبن. ئێستا دەپرسن چی دەکەین؟ دەڵێن جارێکی دیکە ئەمریکا مەزن دەکەینەوە، چاوەڕێ بن. ئەمە لە ئاکامی شکستەکەی هیلری کلینتن بۆ دیموکراتەکان گەلێک جیاوازترە. دیموکراتەکان لە ئەنجومەن و سینەتدا بە کەمینە دەمێننەوە و بەرەو ڕووی پرسیار دەبنەوە سەبارەت بەوەی لە دەمی بەڕێوەبرایەتەکەی ترامپ چ جۆرە ئۆپۆزیسیۆنێکیان دەوێت. جان فۆرتیەر دەپرسێ: Where does the party go? پارتی دیموکرات بەرەو کێ دەڕوات؟ ئایا پارتیەکە کە بەڕاستی دەڕوانێتە هەندێک لە کەسایەتی پێشکەوتووەکانی وەکو سێناتۆر ئێلیزابێت وارن، یاخود کەسانێکی تر وەک سێناتۆر بێرنی ساندێرس کەوا پارتەکە بەرەو چەپ دەبات و یاخود بە ئاراستەیەکی زۆرتر وەکو ئەوەی هیلری کلینتن کەوا زیاتر ناوەڕاستی پارتەکەی گرت. پێدەچێت ساندرس بە پەرۆشی ڕۆڵێکی سەرەکی بێت بۆ داواکردن لە دیموکراتەکان کە بە بانگوازەکەیان بۆ دەنگدرانی چینی کرێکاردا بچنەوە. بە میلیۆنان کەس هەن چینی کرێکار و چینی ناوەندی و کەسانی داهاتکەمن کە لە دۆخێکی ناهومێدیدا دەژین. ئەو گۆڕانکاریە لە هزری تیمڕەیانی ئەندامی کۆنگریسی ئۆهایۆ کە لە هەوڵەکە شکستی هێنا بۆ جێگرتنەوەی نانسی پلۆسی وەک ڕێبەری دیموکراتەکان لە ئەنجومەنی نوێنەران. وا باوەڕ دەکەم ئەگەر بمانەوەی سەر بکەوین وەک دیموکرات، ئەوە دەبێت پەیامێکی ئابوریمان هەبێت کە لە هەموو گۆشەیەکی ئەم وڵاتە بەرهەمدار بێت. ئایندەی پارتیەکە جێگای سەرنجی سەرۆک ئۆباما بوو کە لەسەر ڕۆیشتنە. کۆمەڵێک بەهای بنەڕەتی هەن کەوا نابێت قسەیان لەسەر بکرێت، بەڵکو دەبێت ببنە پرینسیبی یەکگرتوومان. بەڵام چۆن خۆمان لە ڕووی سیاسی و ڕێک دەخەین، پێم وایە ئەوە شتەیە کە پێویستە زیاتر بیری لێ بکەینەوە. ئەم ساڵ ژمارەیەکی زۆر لە دەنگدەرە کرێکارە سپیەکان ڕوویان لە ترامپ کرد بە وتەی فرێد بارنزی و تارنووسی پارێزگار. ترامپ شتێکی کرد پێم وابوو کۆماریەکان ڕەنگە هەرگیز نەتوانن بیکەن. ئەویش بردنەوەکەی بوو لە پەنسلڤینیا و ئۆهایۆ و مەشیگان و ویسکانسن، کە لەوێ کەسانێکی زۆری کرێکاران هەن و ژمارەیەکیان کاریان نەماوە. بەڵام هێشتاش ژمارەیەکی یەکجار زۆرە. لەسەر دیموکراتەکان لە کۆنگرس پێویستە بڕیا بدەن لەکوێ دژی ترامپ دەبن و لەکوێ بکرێت زەمینەیەکی هاوبەش بدۆزنەوە.